ئازیزان، بەردەوامە بین لە گەڵتان. لە کۆتا تەوەرمانە باز لە بابەتێکی زۆر گرنگەکەین کە لە نێوان هاوسەرەکانە هەیە، زۆرتر باز لە غیرەکردن و دڵپیسیەکەین بە گشتی. با بزانین ئەمە هۆکارەکەی چیە، لە چیەوە سەرچاواگرێ. کەسێک کە غیرە لە هاوسەرەکەی کاڵە زۆر زۆرم خۆشێ، نامەوێ هاوسەرەکەم کەسێکی تر بی با چوزانم دڵی لی پیسە. ئیتر ئەمە بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە تەنانەت ژیانی هەردوو لایەن بە تەواوەتی تێک بچێ. ئەم بابەتە گفتوگۆکەین و هەروەها زانیاری زۆر باش وەرەگرین لەسەر بابەتەکە. ئێستا بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێری ئازیزەوە میوانداری بەڕێز ڕێکان عەبدولڕەحمانمان کردووە کە بەڕێزیان توێژەری دەروونین. کاک ڕێکان، سڵاو لێ بێ، ئەم کاتە و باش بێ. سوپاس دەکەین کە بە شێوازێکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانای. دەستپێکی گفتوگۆکانمان ئەمانەوێت سەرەتا پێناسەیەکمان بۆ بکەی، با بزانین مەبەستمان لە دڵپیسی و یاخود جیاوازیەکیشمان بۆ بکەین لە نێوان غیرەکردن و دڵپیسیە. بەڵێ، سڵاو لە ئێوە و بینەرانی ئازیزیش. سپاس. بێگومان بابەتی زۆر سپاسیش. بێگومان بابەتی غیرەکردن و دڵپیسی جیاوازی زۆریان هەیە. دەکرێت بڵێین ئەگەر لەسەر ئاستی زانستی باسی بکەین، دەکرێت بڵێین ئەو کەسانەی کە دڵپیسن، کەسە با بڵێین دڵپیسەکان هەستێکی ناسروشتیە لە مرۆڤدا، بەڵام بە کورتی، بەڵام ئەوانەی کە با بڵێین غیرەکردنە یاخود دڵپیسەکە لە ئاستێکی کەم سەرەتا، ئەوە دەکرێت بڵێین غیرەکردنە. با بڵێین با بزانین بە گشتی دڵپیسی یاخود غیرەکردن پێناسەکەی چیە؟ هەستێکە لە مرۆڤدا کە ترس و دڵەڕاوکێی تێدایە، وا دەکات کە گرنگی زیاتر بە بەرامبەری بدا ئەگەر لەسەر ئاستێکی سروشتی بێ. واتە ئێمە دەترسین لەوەی کەسەکەی بەرامبەرمان، چ هاوڕێیەکمان بێ، چ کەسێکمان بێ، بە تایبەتی ئەگەر هاوسەرمان بێ، لە دەستی بدەین. بۆیە ئەو ترسە وا دەکات زیاتر گرنگی پێ بدەین، زیاتر هەوڵ بدەین، یانی با بڵێین جۆرێک لە جۆرەکان ئاگامان لێی بێ. ئەوە لەسەر ئاستێکی سروشتی. بەڵام ئاستێکی تر هەیە، یانیش جۆرێکی تر هەیە کە بڵێن ترسێکی ناسروشتییە، ئەو جۆرە دڵپیسییە کە هەندێک جاران بە شڵەژانی کەسایەتی دەناسرێت، بە وەکو کەسایەتی پارانۆید کە دواتر دەکرێت باسی بکەین ئەگەر کات هەبوو. ئەو جۆرەیان با بڵێین ترسێک و دڕەڕاوکێکە کە گومانێکی زۆر هەڵدەگرێ. بە بێ بوونی هیچ بەڵگەیەک، بە بێ بوونی هیچ هۆکارێک دەکرێت زۆر جار ڕووبدات کە هاوسەرێک چ پیاو چ ژن گومان لە هاوسەرەکەی بکات. زۆر جاران بابەتێکی بچووکە لە ناو مێشکی خۆی سیناریۆیەک دروست دەکا کە بەرامبەر بەو شێوە بەو شێوەی خیانەتی لێ کردووم، یان بیرکردنەوەی زۆر نەرێنی هەیە ئەگەر دواتر بچینە سەر هۆکارەکان کە وا دەکات چاودێری و کۆنتڕۆڵکردنێکی زۆر بکات بۆ بەرامبەری، یانی دایمەن لەسەر ئەو کەسەیە، دایمەن لەلای ئەو کەسەیە، دایمەن دەیەوێت کۆنتڕۆڵی بکات، دایمەن دەیەوێت چاودێری بکات، ناهێڵێ ئیسراحەتی خۆی واتە وەرگرێ، کاک وەکو ڕێکان وایە لە غیرەکردنی خوش. زۆرە پەل دەهاوێژە بە دڵپیسی؟ بەڵێ ئەگەر جیای بکەینەوە. غیرە کردن لە ئاستێکی کەم باشە و بەسوودە، دەتوانین گرنگی بە بەرامبەر بدەین و سەرچاوەی بەهێزکردنی پەیوەندییەکانمانە. یانی چونکە تۆ کاتێک کە شتێکت خۆش دەوێ هەتا شتێک یان بەڵام کە مرۆڤێک بێت زیاتر حەز دەکەی یان زیاتر حەز دەکەی گرنگی پێ بدەی، بەڵام ئەگەر ئەو غیرەیە ئاستێکی زیاتری هەبوو پێی دەوترێ دڵپیسی کە زۆرجار دەکرێ ببێت یاخود شڵەژانێکی کەسایەتی بێ، ئەوەیان لایەنێکی ناسروشتیە و نادروستە. باشە کەواتە کاک ڕێکان باسێکی ئەومان بۆ بکە چۆن غیرەکردن ئەگۆڕێت بە دڵپیسی، ئەو هۆکارانەی کە وا ئەکات کەسێک دڵی لە بەرامبەرەکەی پیس بێت خۆی لە چیا ئەبینێتەوە، چونکە ڕەنگە زۆر کات بە تایبەت ئێمەی خانمان باس لەوە ئەکەین ئەڵێین قەت لە خۆڕا دڵمان لە هاوسەرەکانمان لە بەرامبەرەکەمان پیس ناکەین ئەگەر چوزانم خاڵێکی نایابێ بەدەستەوە. زۆر باشە ئێمە لەسەر ئاستی زانستەکەی دواتر دێین لەگەڵ کۆمەڵگای خۆمان دەیگونجێنین چکۆ زۆر گرینگە یەکێ لە هۆکارەکانی کە ئێمە دڵپیسی بەرامبەر دەکەین ئەوەیە کە ئێمە متمانەمان بە خۆمان نییە ئەگەر لەسەر ئاستە دەروونەکەی باسی بکەین زۆر جار مرۆڤێک کە متمانەی بە خۆی نییە بە سەر و شکڵی خۆی نییە خۆی قبوڵ نەکردیە یاخود بەو لایەنە دارایی هەیتی یان بە هەر هۆکارێکی دیکە وا دەکات کە هەست بکا بەرامبەری دەیەوێت کەسێکی باشتر لەو بدۆزێتەوە، کەسێکی پارەدارتر، کەسێکی زیرەکتر، کەسێکی لە کەسایەتی جوانتر، ئەوە زۆرجار هۆکاری یەک لە هۆکارەکانە. دووەم هۆکار ئەزموونی خراپە، ئێمە ئەزموونی خراپ بۆ مرۆڤ هەر لە منداڵەوە دەکرێت ڕووبدا. بۆ چۆن بۆ نمونە کاتێک کە منداڵێکی تر لەدایک بووە لە خێزانەکە ئەویان کەمەک ئیهمال کردیە وای کردە کەمەک دڵپیس بی یان بۆ نمونە ئەز هەر هاوڕێیەکی هەبوو ئەو هاوڕێی لێ دوور کەوتیتەوە بۆ کەسێکی باشتر بۆ کەسێکی جوانتر بۆ کەسێکی زیرەکتر یاخود زۆر جار یاریە چیزی باشتری هەبووە ئه لە هۆکارێکی دیکە بیرکردنەوە هەڵەکانە باوەڕە هەڵەکانە باوەڕە نەرێنەکانی ئێمەیە زۆر جار دەڵێن لە کۆمەڵگای خۆماندا گرفتێک هەیە هەموو بابەتێک بە ڕەش و سپی دەبینین. من ئەوەکو بۆ ئەو بەڕێزانەی کە سەیرمان دەکەن یاخود دواتر ئەو بەرنامەیە دەبینن گرینگە بیرکردنەوەی ڕەنگە ڕەنگی دیکەمانێ بێ ڕەش و سپی یعنی بۆ نمونە کاتێک کە تەلەفۆنێک دەکەی بۆ هاوسەرەکەت چ ژن چ پیاو کاتێک کە تەلەفۆنی بۆ دەکەیت هەڵناگرێ یعنی بۆ نەبێ ئایا ئیلا خوا نەخواستە شتێکی بەسەر هاتیە یاخود خیانەتت لێداکە یاخود ناپاکی لێداکە یاخود هەر هەر بیرکردنەوەیەکی هەڵەی دیکە وا لە مێشکی خۆمان دابنێین ڕەنگە لە قەڵەباڵغی دابێ یان ڕەنگە بە کارەکەی مەشغوڵ بێ ئەو بیر و باوەڕە ئەرێنیانە زۆر زۆر گرینگن کە وەکو چارەسەرێکیشن کە دوایی باشتر باسیان دەکەین زۆر زۆر پێویستن بەڕاستی چونکە هیچ نەبێ بۆ خودی کەسەکە یانی چونکە زۆر جار ئەو بیر و باوەڕ هەڵانە گرفت بۆ کەسەکان دروست دەکەن وا دەکەن دووچاری گرفتی دەروونی تر ببنەوە باش. بێ لە بابەتی دڵ پیسی یان هۆکارێکی دیکە باش کاک ڕێکان. هۆکارێکی دیکە لاوازی پەیوەندیە بەڵێ. بەڵێ. بەڵێ بەڵێ بە لاوازی پەیوەندیەکە باس کە بۆی منیش پرسیارەکە بکەم. بەڵێ بە سەرچاو. لاوازی پەیوەندیش هۆکارێکی دیکەیە زۆر جار هاوسەران پەیوەندەکانیان لەسەر بنەمای بەرژەوەندی یاخود لەسەر بنەمای ئەوەی کە تەنها هاوسەرێکن و پێکەوە دەژین کەەوە زۆر زۆر هەڵەیە پێویستە پەیوەندێکی بەهێز لە نێوان دوو هاوسەر دروست بکرێت یەکە لە گرفتەکانمان گفتوگۆ نەکردن و گوێنەگرتنە لە یەک یعنی قسە نەکردن و گوێنەگرتنیش لە یەک کە زۆر جار سەردەکێشێ بۆ ئەو هەڵە تێگەیشتنانە لەگەڵ بەرامبەر هۆکارێکی سەرەکیش کە بۆیە ویستم قسە و هۆکاران تەواو بکەم تۆڕی کۆمەڵایەتیە ڕۆژگاری ئەوڕۆمان دە تۆڕی کۆمەڵایەتی و قسەی خەڵک زۆر زۆر کاریگەری لەسەر ئێمە دەکەن بمانەوێت نەمانەوێت کاریگەرێکی زۆر زۆر گەورە لەسەرمان دروست دەکەن کاتێک کە هاوسەرەکەی کەسێکی تر دەبینێت ڤیدیۆیەک دەبینێ فیلمێک دەبینێت چوزانم هەر شتێک کە دەبینێت بێگومان وا دەکات گومان لەو لەو کەسە دروست بێ یا کاتێک کە هاوڕێیەکی کەسێکی قسەی لەگەڵەکە بە نمونێکی زۆر بەسیت کۆتایی بە خاڵەکانی هۆکارەکان دێنم زۆر جار مەسەلەن نمونێک دێنێتەوە وەڵا کوڕی فڵان کەس کچی فڵان کەس نازانم چی کەس بەو شێوەی خیانەتی لێ کرد لە هاوسەرەکەی یعنی ئەو سەر بەسەر ئەو بیرۆکەی دێتە ناو مێشکی دواجار کە خۆشی با بڵێن کۆمەڵێک بیر و باوەڕ هەندێک نمونەی دیتیەوە هەندێک شتی دیتیە دەبێ بە باوەڕێک لەو کەسە کە دواتە دواتر گومان دەکات و تووشی دووچاری دڵ پیسی و غیرەکردن دەبێتەوە. باش کەواتە لە قسەکەی جەنابتەوە من شتێک تێگەیشتم کە لەوەی کە باشترە بەراوردکاری نەکەین و هەندێک چیرۆکی نەرێنی هەیە نەیەتە نێو بابەتەکانی ژن و پیاوەوە بۆی بابەتەکەش تەنها بە غیرەکردن ڕەنگە تەنها لە بەینی ژن و پیاوە نەبێت غیرەکردنی زانستیش هەیە کاک ڕێکار. بۆ نمە من حەزەکەم تۆ بڕوانامەیەکی ماستەرت هەیە من حەزمەکرد ئەو بڕوانامەی تۆ هی من بوایە وەکو جۆرێک لە جۆرەکان غیرەت لێکەم ناڵێم حەسودی تەقریبی چەمکەکە تۆزە تێکەڵاویشە بەڵام لە بەینی ژن و پیاوە کاتێ غیرەکردنەکە ئەڕوات هەستەکا شتێک هی ئەمە ژنە هەستەکا پیاوە هی ئەوە هەموو شتێک هی ئەوە کەسێکی تر خەریکە لێی داگیرەکا ئەبێ دڵ ئەگاتە ئەوەی غیرەکە پەل هاوێژێ بۆ دڵ پیسی ئینجا پرسیارەکەی من لەسەر ئەوەیە کاک ڕێکان ئەوەی کە ئێمە بیستوومانە ئەوەی کە گوێمان لێ بووە ئەوەی کە بەری کەوتووین هەست ناکەی زیاتر ڕێژەکە لە نێو ژنانا زیاترە وەکو لە پیاوان بۆچی؟ بەڵێ بێگومان یانی ئەگەر نەچینەوە سەر لایەنە زانستیەکەشەوە بێگومان هەر لەگەڵ وەکو توێژەرێک سەیری کۆمەڵگەی خۆمان بکەین بێگومان هەست دەکەین کە ئەو غیرەکردن یاخود دڵپیسی هەر هەر یەک لە جۆرەکان زیاتر لە ناو ژناندا باوە لە خانماندا دا باوەش دەڕەنگە کۆمەڵێک هۆکاری هەبێت کە پیاوان زیاتر بواریان ئەوەیان هەبووە کە بچنە دەرەوە پیاوان زیاتر کەیسیان لەسەر هەبووە من کەیسێک لە یەک لەو کەیسانەی کە مەسەلەن ڕێنماییم پێی داوە یەک لەو هاوسەرانە بووە کە مەسەلەن غیرەی یاخود با بڵێین ئەوەی پێ ناخۆشە کە هاوسەرەکەی لە یەکێک لە بوارەکانی ئیشکردن و کارکردن و زانستدا لەو باشتر بووە یعنی ئەوەی کە یەک لەو ڕێنمایانەی کە پێمدا ئەوە بکە کەسەکە یان شانازی بۆ بکە کە هاوسەرێکی لەو شێوەیە هەیە و هەردووکتان هاوبەشن لەو ژیانەدا سەرکەوتنی ئەو سەرکەوتنی منە. بێگومان ئەوەش لایەنێکی زۆر زۆر گرنگە کە ئەمە دەبی بەچاوی بکەین کە ئەمە هاوسەرەکەمان وەکو کەسێک وەکو کەسێک کە پێکەوە بین و گەشە بکەین ببینین. ئەوە زۆر جار دەکرێت هاندەر بێ بۆی کە ئەمە بە با بڵێین دوور بین لە غیرەکردن، دڵ دوور بین لە دڵپیسی، چونکە زۆر جار هۆکاری ئەوەی وەکو باستان کرد ئەوەی کە هەست بکەین بەرامبەرمان لە ئێمە باشترە، زۆر جار ڕەنگە دووچاری ئەوەمان بکات کە بترسین ئەویش بۆ کەسێکی باشتر ئێمە بەجێ بێڵێت. بەڵێ زۆر سوپاس بۆ ڕێکان عەبدولڕەحمان توێژەری دەروونی، سوپاس بۆ ئەوەی کە بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە ئەو زانیاریانەت بۆ ئێمە خستەڕوو، ئومێدەکەین هەموو خێزانەکان بتوانن بە تەبایی لەگەڵ یەکتریا بژین بە دوور بن لەوەی کە دڵ پیس کەن لە بەرامبەرەکەیان، چونکە گەر بێتو ئاری بەڕاستی من دڵم بۆ نمونە لە تۆ پیس بێ هەم ژیان لە خۆم هەم لە تۆشی تێکەیەم بۆیە نەخۆشیشە وەکو نەخۆشیش تەماشا وەکو نەخۆشیەکیش تەماشا کرد دەست خۆش بە کاک ڕێکان سوپاس بۆ تۆ. ئومێدەکەین ئەم.